گرنگیدان بەدانەکان یەکێکە لە بابەتانی کە پێویستە هەموو مرۆڤێک ڕۆژانە گرنگی پێبدا و ئازاری دان یەکێکە لە ناخۆشترین ئازارەکان و چەندین کێشە لە ددانەکانمانا دروست دەبێت کاتێک دانێکمان نامێنێ بە نمونە پێویستی ئێمە چاندنەوە بکەین بۆیە ئەمڕۆ لە ڕووی پزیشکیەوە باس لە ڕێکارەکانی چاندنەوەی ددان دەکەین و ئەمە بە چ شێوازێک ئەنجام دەدرێت بە میوانداری دکتۆر باهۆز هیمداد مەرزانی پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوە و جوانکاری ددان کاکتۆر بەخێر بێ سپاس بە ئامادەبوونت زۆر سپاس بە سپاس بە ئامادەبوونت زۆر سپاس کاکتۆر ڕاستکردنەوەی ددان چیە لە ڕووی زانستیەوە ڕاستکردنەوەی ددان یەکێکە لەو پرۆسە وردانەی کەوا لە پزیشکی ددان ئەنجام دەدرێت بۆ کەسانی کەوا دانیان زۆر خوارەیان دانیان تۆزێکیش خوار بێت ڕاستکردنەوەی ددان دەبتە هۆی ئەوەی هەم دانەکان ڕاست ببنەوە هەم دانەکان ئاسانتر خایان بکرێنەوە هەم پووکەکە تەندروست بێ چونکە ئەو کاتێک کە ئەو کەسە دانەکانی خوارن ناتانی بە جوانی دانەکانی خاوێن بکاتەوە خواردن لە نێوان دانەکان دەمێنێتەوە ئەوەش دەبتە هۆی ئەوەی کەوا پووکەکانی تەندروست نەبی و هەمیشە ئیلتیهاب بکەن چاندنیش بەشێکە لە ڕاستکردنەوەی ددان یاخود جیاوازترە خۆی جیاوازە بە زۆر جار مەسەلەن ڕاستکردنەوەی ددان دەبی سەرەتا ئەنجام بدرێت پاشان چاندنەوەکە ئەنجام بدرێت چونکە ئەو کەسانی کە مەسەلەن دانەکانیان دەرهێنایە چەند ساڵێکی بەسەردا تێپەڕیە ئەو دانەکانی دیکە دەجوولێن و دێنە ئەو فەراغەی کەوە بەتاڵ بووە چەند ساڵە ئیدی سەبر سەبر دانەکانی تەنیشت دەجوولێن لە ئەو فەراغە کاتێک نەخۆشەکە دەیەوێت چاندنەوەی ددان ئەنجام بدا فەراغ نەماوە مەجال نەمایە لە ئەوەی چاندنەکە دابنترێت دەبی ڕاستکردنەوەی ددان بکە ئەو فەراغە دروست کاتەوە ئەو ددانەکەی بخاتە سەری زۆر باشە چاندنەوەی ددان چۆن دەکرێت و چەند جۆری هەیە چاندنەوەی ددان خۆی سەرەتا پێویستە لە لای پزیشکەوە ببیندرێ بزانی ئایا ئەو نەخۆشە گونجاو لە چاندنەوەی ددان یان نا پاش ئەوەی کە پشکنینەکانی لۆکرا پێویستە ئەشعەیە گۆر بگیرێ ئەشعەیەکی 3D لۆ ئەوی ئەسێسمێنتێک بکرێ خەملاندنێک بکرێ لۆ ئەو ئێسکەی کە نەخۆشەکە هەیتی بزانین ئایا ئێسکی نەخۆشەکە چ زەرعەك چ چاندنەوەی ددانێک وەردەگرین پاش ئەوەی کە خەملاندنەکە کرا پرۆسەکی زۆر قورز نییە ئاسانە ترسی ناوێ بۆ نموناگەر یەک ددان چاندنەوە بکرێت لە ماوەی دەدەقە چارێکێک تەواو دەبی کاتە هەموو کەسێ ناتوانێت چاندنەوە ئەنجام بدات نەخێر بۆ نمونە ئەو کەسانی شەکرەیان زۆر بەرزە ناتوانین ڕاستەوخۆ چاندنەوەیان لۆ بکەین دەبین سەرەتا کۆنترۆڵ بکرێ پاشان زۆر باشە کاکتۆر چەند جۆر دان چاندنەوەمان هەیە خۆ ئەوەی کە لەناو خەڵکا پێوترێ زەرعی دان ئێوە ئەو دانانی کە ئەیچێنەوە یاخود ئەو موادانی کە بەکاری ئێنن لە نەخۆشێک بۆ نەخۆشێک فەرقەکە یان هەمووی هەر یەک جۆرە بەڵێ فەرق دەکە بۆ نمونە ئەو کەسانەی کە ماوەکی زۆرە دانەکانیان دەرهێنایە ئەوە زەرعەکان دەخرێتە شوێن ناو ئێسکەکە و پاشان سێ مانگ چاوەڕێ دەکرێت اینجا دانەکەی دەخرێتە سەر بەس ئەو کەسەی بۆ نمونە دانەکەی وێران بووە دەتواندرێ لە هەمان جلسە دانەکە بکێشرێ و زەرعەکەش دابندرێ واتە پێویست ناکە چەند مانگە چاوەڕێکە هەتا شوێنی برینی دان دەرهێنانەوە کە چا دەبتەوە ئەوجا چاندنەوە کە دابنێ نە لە هەمان جلسە کە دانەکە دەچێشین دەتوانین لە هەمان جلسەش زەرعەکە دابنێینەوە و ئەو کەسانەی بۆ نمونە هیچ دانیان نەماوە ئەوانش بە هەمان شێوە چاندنەوەی جیاواز بەکاردەهێنرێ کە دەتواندرێ چاندنەوەکە بە شێوەیەکی خێرا بکرێ پاش ئەوەی هەموو چاندنەوەکان دادەندرێ پێویست ناکە لەو حالەتە سێ مانگ یان شەش مانگ چاوەڕێ بکەین یەکسەر لە ماوەی دوو ڕۆژ دەتوانین دانەکانی بخینەوە سەر ئەگەر چەندانێکی زۆر بوون بە یەکەوە کاکتۆر لە چی تەمەنێکەوە توانین ئەمە ئەنجام بدەین ئایا هەموو تەمەنێک دەتوانرێ چاندنی ددانی بۆ بکرێت چاندنی ددان زیاتر لەو کەسانی کە گەشەیان تەواو وەستاوە یان واتە وا باشترێ لە 17 بەسەرەوە بکرێ چونکە پێش 17 ساڵی ئیدی سەبر سەبر هێشتا گەشەماوە هەرچەندە دەتوانین لە هەندێک حالەتی دیاری کراویش بیکەین بەڵام وا باشترە لە دوای 17 ساڵیەوە بکرێت تاوەکو هەموو تەمەنەکانی تر ئاساییە کاکتۆر عەفو ئەو کەسانی کە تەمەنیان زۆر زۆر هەڵچووە و دانەکانیان زۆربەی خراپ بووە یاخود زۆربەی کەوتووە ئەمانە ئەتوانن دان چاندنەوە بکەن بەڵێ ئەوانیش دەتوانن ئەسەن ئێستا چاندنەوەی ددان لۆ ئەوان زۆر زۆر زەرورە چونکە لەو تەمەنە ئەوەی کە تەندروستی لەشتی پێێتەوە پێوە بەسترایتەوە نان خواردنە کە تو دانەکانت نەبوو نان خواردنت مەزبووت نەبوو تەندروستی هەموو لەشت تەواو نابی
او کسانی که بتمن زور بیان تخمید دانیان هیا شوان دبی تخمه که در بینن دوائی لکاتی نان خواردن با شوه نتوانن نانی پیو بخون مرتح نین لو کسانه تن نوی دانی خیره دتوان دره دنزم بدره وات زرعکان دابن دره لما های دو روش دانکانیشی بخریت سر و زور زور باشتره لو تخمه که بکاری دین و زور زر دجوله و لقیه لنا لکاتی نان خواردن کباستی چندنی ددانه کره اگر کسی کردی بیتی یا خومن بیستو منو زوجه لو کسانه دو ترید ازاری که زوری هی زور نارحت توشی کمالک مضافات که ای امانه هیچ راستی که هی؟ خوی تنوی دنیا که کلو پروسانی که زور سیفه و زور زرلوانه تنوی دن زور کم ازارتر بی بونمونه لطاو پر کردنوی دن لطاو دمار برین يعني او ازار زورينيه كو خلق تصوري دكان زور زار كدان د تنين او نخوشه ك دوه روشك تنانت حبي جا ازارش بكارنيني مسكن بكارنينن يعني بس روجيه كم دوم توزق نخوشه دو ازار اسايد بتو كك تو داني ك اشن ر تواني د بري داني ك اساي ابينت ياخد نخوشه ك هتا ما ور هستگشت كي نامول نو دنيا هي خوی هیچ شتگ نبتو دانی خود لوی اما دایی من دلیم پرزگری لدانکانی خود هم بکن حتی دانکانی خود هبی زور باشتره لهمو دانه چی دروس کرو بس دانی چند نوش که دایی دانی لانه هفته یکم در روش یکم نخوشکه هز بکشتی دیواز دن او دمیتی بس دوی هفته در روش وک دانکانی دی که ده توانی نانی پی بخواه هیچ هستی پی ناکه که انما نیه دن او دمیوشتا یعنی هیچ هستی پی ناکه تا امنیت و آیا پرستنی پیویست و کو ددانی آسای خومن؟ سبارت به معنای زرعات و تن نوی دیدن خوی مفروضه ایل الابد بمینیت و چون که راجعی نسبه نتاحی تن نوی دیدن زور برزه سطحان آت حود بسره و ایدی اگر تن نوی دیدن که به شوه چی مضبوط و رای کپیگ انزم بدیره او یک زر تن نوی که دکی و ایدی با همیشه ای دمینیت و هو سبارت به پرستن زور زور مهمه چون که به تنیا معنای تندنی دن نکوی تسر ایشی دکتوره که دبین خوشکش زور زور اگه تنهای دن که بی یکم پاکو خیانی که زور مهمه زور باش بیشوا زور باش اگه لی بی غرغره بکر بینی اگر غرغروش بکر نینی روشانه بخیوا و غرغره بکم و داوی دیدن بکر بینی لو پاک کردنهای بینی تنهای دیدن کن و له همی مهمتر شوش نه چی جواند هم دانکه هم پوکه که بشود هر وقت دانکی آسایی وقت دانکی آسایی یعنی او که دانت تند و معنی وانی او دانت تک نست و چون که راست دانکه بونمون سیرامی که یعنی زیرگونه تک نستی بلام اگر ناغه که پوکه که هر ای خوته اگر زور نیشوی و خیان رای نگری تک دست و او دانانی که یا خود کسانی که چند نو با دانکان یعنی کن او چه زیادتر معرضن باوی که پوککانیان توش التهابات به من روی تندرستی و تا چون راستن؟ نکر تنویدن همو او زور چیف و دانانی دروز ذکره دوی زور زیادتر بخیانی رای بگریل تا و دانی خود چون که دانی خودش چکیه پیدالین سیلف کلینسی یعنی خوی خوی پاک دکت و بز اوان دوی اتو ببردوامی خیانی که یا لونمون اگه دانی خود روشی زهر چیش بیشوی او دانه دوی بلعنی کم روشی دو زهر سه زهر هر بیشوی به جوانی اگر لبی خواردن نکو تبنی و باشی خیانی که یا زور زور گرینگه بس اگر او پروتوکولی دکتوره که پید داله با پاک کردنوی دانه که انزمی بدی هیچ توشی التهابات وشت نبی اگر ایه با اینا خوشش درست که بوده مکان اگر به تو پرزگاری لی نکری اخو جان پای نکری اگر خواهن نکری تو خواردن بیمینی تو وک دانی اصایی چون اگر دانه چی اصایی نانی پیب خوی و نیشوی خواردن لنوان دانه کن بیمینی تو بون درست دکه ایش به همان شو سور باشه که تو بابین سر بابتی راست کردن ویدن لسته او تی خلوی تسمایل و وانر آنه هاتون خلق کمتر پناه باب و راست کردن ویدن اما نروی تندرستی و چونه کمین انجام بدری سر کوتو ترو تندرستره سبارت با جوان کرید دن و راست کردن ویدن او کسانی که خوی اندانه کنیان راستن بلام رنجی دانه کنیان یا شکلی دانه کنیان بدل نیا دتوانن یعنی هولیوود سمایل بکن جوان کاری دان بکن راست خو بس او کسی دانی خواره حتما دوی سرتا راست کردنوی دان انزم بده پاشن اگر ویستی جوان کاری دان یا خود هولیوود سمایل یا انفینیر انزم بده چون که اگر لسر او دان خوارانو اما بین هولیوود سمایل انزم بدین دوی دانکان زور زور گیت که بکرین و زور زور باریک بکرین که وزیانی هیلو دانکا خوی دانکا خواره
ئێمە چۆن دەتوانین بە هۆلیوود ڕاستیکەینەوە؟ دەبی زۆر زۆر باری چکەینەوە لۆی هەموو ئەو کەسانەی دانیان خوارە وا باشترێ سەرەتا دانەکانیان ڕاست بکەنەوە لای پزیشکی ددان پزیشکی پسپۆری ڕاستکردنەوەی دان ئەوجا پەنە بەنەبەر هۆلیوود سمایل ئەگەر ویستان زۆر جار نەخۆشەکە دێ مەسەن دانی خوارە ڕاستکردنەوەی دان ئەنجام دەدا نیازی وایە پاش ڕاستکردنەوەی دان هۆلیوود سمایل بکە بەس پاش ئەوەی کە دەیبینی دانەکانی ڕاست بۆ و زۆر جوانە ئەسەن فکر لە جوانکاری دان ناکاتەوە کاکتۆر ڕاستکردنەوەی دان تا چنێک گرنگە یعنی بۆ تەندروستی دانەکانمان گرنگە ئێمە ڕاستکردنەوە ئەنجام بدەین یاخود تەنها شێوازێکە لە جوانکاری نەخێر هەر شێوازێک نییە لە جوانکاری پەیوەندی بە هەموو لە شەوە هەیە سەرەتا ئەگەر بێینە لایەنە سایکۆلۆجیەکە لە نمونە ئەو کەسانەی بە تایبەت ئەوانەی لە تەمەنیان 12 بۆ 16 ساڵ و ئەوانە لە مەکتەبن تەڵەبەیە کە دانی خوارە دانی ناڕێکە لەوانەیە ڕەفیقەکانی گاڵتەی پێ بکەن ئەو سیقەیەی بەخۆی نەبی کە قسە دەکا کە پێدەکەنی یان مەسەن کە پێدەکەنی دایم دەستی لە سەردەمیتی یعنی خواری دانەکان کاریگەریەتی زۆر زۆری هەیە لەسەر سایکۆلۆجی نەفەرەکە زۆر جار نەفەر هەیە لەبەر ئەوەی دانەکانی خوار و ناشیرنن یعنی پێ ناکەنی قسە ناکە جگە لەوەش کاریگەریەتی زۆری هەیە لەسەر تەندروستی ددان بە شێوەیەکی گشتی وەک باسم کرد هەم لە ڕووی نانخواردنەوە کە زۆر جار دانەکان بە تەواوەتی ناکەونە سەر یەک لەو کاتە سوود لەو دانانە نابینی لۆ جوینی خواردنەکان دەبی دانەکان ڕاست بکرێنەوە هەتا هەمووی بە تەواوەتی بکەوێتە سەر یەک لە کاتی نانخواردن هەندێک جارش لەوانەیە کێشە بۆ قسەکردن دروست بکە هەندێک پێت هەیە بۆت نێ بەەوەی دانەکان ماڕەکە کاک تۆر لە چ تەمەنێکە ڕاستکردنەوە ئەنجام بدرێ ئاسانە ئەوەش پرسیارەتی زۆر مهمی چونکە خەڵک زۆربەی مەسەلەن منداڵەکانیان دانیان خوارە ڕادەوەستی دەڵێ با دانە شیریەکانی هەمووی بکەوی ئەوجا دەی بە مەلای دکتۆر خۆی وا باشترە لە تەمەنی 7 ساڵیەوە ئەوانەی کە هەست دەکەن هەر تەنها دانەکانە شەویلگەکانیش لۆ نمونە جاری وایە هەیە شەویلگەی خوارەوەی زۆر لە پێشە یان هەیە مەسەن شەویلگەی سەرەوەی زۆر لە پێشە ئەوانە دەبی ببرێنە لای پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوەی ددان پزیشکەکە پشکنینی لۆ بکە ئەگەر پێویستی کرد لەوانەیە لەو تەمەنەوە هەندێک خطوات هەیە بیکە لۆ ئەوی دوایە ئیشەکەی ئاسانتر بی چونکە زۆر جار هەیە ئەگەر لە تەمەنی منداڵیەوە دەست بە چارەسەر نەکرێ کە گەورە بوو پێویست بە نەشتەرگەری دەکا بە ڕاستکردنەوەی دان بە تەنیا چانابتەوە لە تەمەنی 7 ساڵیەوە منداڵەکان ببرێنە لای پزیشکی ددان پشکنینیان لۆ بکرێت زۆر باشە ئیدی ئەو کەسانش کە تێلی سابت دەکەن زۆربەی لە دوای 12 و 13 ساڵیەوە دەتوانین برێن سیانزە بەسەرەوە دەتوانین تێلە سابتەکانیان بدانێن کاکتۆر زۆر جار ئەو قسەیە هەبوو کە منداڵ پێویست ناکات لە تەمەنێکی مناڵە ڕاستکردنەوە ئەنجام بدا بەڵام یعنی وەکو بەڕاستناوەتان پێویست هەر لە مناڵەوە چاودێری و منداڵە بکرێن بەڵێ باسێک لەوە بکەین کە ڕاستکردنەوەی ددان ماوەیەکی زۆری پێ ئەچێ یعنی ماوەیەکی زۆر زۆر دوور و درێژ هەموو کەسی ئەتوانێت ئەنجامی بدا یاخود بەرگی ئەوە بگرێ یاخود ئازاری هەیە ئەم بابەتانە گرنگە ڕوون ڕوونکێنەوە خۆی ڕاستکردنەوەی دان وایە ماوەیەکی زۆر دەخایەنی ئەوەش دەکەوتە سەروردی ئیشەکە چونکە زۆر جار دەبینین مەسەلەن ڕاستکردنەوەی دان بە 6 مانگیان ڕاستکردنەوەی دان بە 8 مانگ ئەنجام دەدرێت ئەوە زانستی نییە چونکە ئەتوو سەیری دانەکانت کە چەند قەیمە لە شوێنی خۆی ئێمە ئەو دانە ڕادەچێشین سەبر سەبر دەبی مەجالی ئەوەی بدەینێ دانەکە خۆی بگرتەوە زۆر جار مەسەلەن دەبینین پەلەپەل دەکرێت لە ڕاستکردنەوەی دان پاش ئەوەی دانەکە ڕاست دەکەوتە مشارەکەی دانەکان هەمووی دەلەقن نەخۆشە بووە هاتیە مەسەن ڕاستکردنەوەی دانی بە شێوەیەکی نازانستی لۆ کرایە بوویتە هۆی ئەوەی دانەکانی لەدەست بدا هەموو دانەکانی ڕێگەکانی کورد بوویتنەوە دەلەقن ئێستا لەو حالەتانە ئەسەن دەبی دانەکانی دەربینی لۆە یعنی داوا لە نەخۆشەکان دەکەم پەلەپەل نەکەن لە ڕاستکردنەوەی ددان یعنی من نەخۆشە بۆ لێم بیستووە سەبرم نەگرتووە خۆم چوم دەرمهێناوەتەوە لای دکتۆرەکە بۆیە پێویستە یعنی سەبرێکمان هەبێت کاتەکە تەواو بێت بە دڵنیاییەوە ڕاستە کاکتۆر هەیە یەک بەشی دانی ڕێگەکاتەوە مەسەڵەن هەیە تەنها بەشی سەرەوە یا بەشی خوارەوەی ئەمە لە ڕووی تەندروستیەوە ڕاستە هەردووکێ بێ بەیەکەوە خۆی ناوەکەی ڕاستکردنەوەی دانە بەس خۆی پرۆسەکە هەمووی تەنها ڕاستکردنەوەی دانەکان نییە مۆزوعاتمان هەیە مە پێی دەڵێن ئۆکلوژن واتە داخستنی دانەکانیش لە سەر یەک کە تۆ ئەو دانانت کە قەپات دەکەیت دەبی بە تەواوەتی بکەونە ناو یەک ئەگەر ئەتوو بە تەنیا دانەکەی سەرەوەت ڕاستکردەوە دانەکەی خوارەوە ناجوڵێ ئەتوو ئەو دانەکەی سەرەوەت ڕاستکردەوە لە کاتی گەستن لەگەڵ دانەکانی خوارەوە بە تەواوەتی ناستنەوە ناو یەک ئەو دانانە ئەوەش دەبتە هۆی ئەوەی مشکلەی ئۆکلوژن پیاوی مشکلەی ئەو
جمگانە پیابی کە دانەکان بە تەواوەتی ناسنەوە سەر یەک ئەتوشی ئازار بی لۆی ئەم زۆربەی نەخۆشەکان حاڵەتی زۆر زۆر کەم هەیە کەوا دەتانین بەس سەرەوە یان بەس خوارەوەی لۆ ڕاستکەینەوە دەنە زۆربەی حاڵەتەکان پێویست دەکات سەرەوە و خوارەوە بەیەکەوە ڕاست بکرێتەوە هەنێک کەس کە ڕاستکردنەوە ئەنجام بدەن دانیان هەڵەکێشن هۆکاری ئەمە چییە؟ ئایا هەموو کەسێک پێویستەکە دانی هەڵکێشێ؟ خۆی جاران زیاتر بۆ ئەو دان هەڵکێشانە ئێستا لەگەڵ بەرەو پێشچوونی زانست و پەیدابوونی هەندێک ئاسانکاری نوێ لە ڕاستکردنەوەی دان هەڵکێشان زۆر زۆر کەم بووە تەنها حاڵەتی زۆر کەم هەیە دەتوانین بۆ نمونە ئەگەر دانەکانی هەڵکێشین بۆ نمونە زۆرجار هەیە دوو دان هەڵدەکێشرە یان لە حاڵەتی زۆر قورس دوو دانی سەرەوە و دوو دانی خوارەوە ئێمە تەماشای دەکەین ئەگەر بە بێدان هەڵکێشان بکەین ئەو کەیسە کاتی چەند دەوێ ئەگەر بەدان هەڵکێشانەوە بکەین کاتی چەند دەوێ مقارنەی دەکەین زۆرجار هەیە دان هەڵکێشانەکە ئیشەکە ئاسانتر دەکات کاتەکە کەمتر دەکاتەوە بەدان هەڵکێشانەکە دەیکەین بە زۆرینەی زۆری حاڵەتەکان ئێمە خۆمان دەپارێزین لە دەرهێنانی دانەکان ئەگەر دانیش دەربێنین دەچین دانە عەقڵیەکان دەردێنین سنە عەقڵەکان هەتا نەخۆشەکە دانەکانی خۆی ببینێتەوە زۆر باشە کاکتۆر بۆ پێی کە پرۆسی ڕێککردنەوەی دان پرۆسەیەکی دوور و درێژە ئەو نەخۆشە و چارەخوازە کە دانی ڕێککاتەوە چۆن دانەکانی پارێزێ لەو ماوەیە بۆ ئەوەی کە ڕاستە ئەو دانەکانی ڕێککاتەوە بەڵام تووشی نەخۆشی و بابەتی کلۆر بوون و زەردبوونی دانەکانی نەبێتەوە دوای ڕاستە چونکە پرۆسەی ڕاستکردنەوەی دان بەلایەنی کەم ساڵێک بەرەو سەرەوە دەخایەنی زۆر دەردەگاتە دوو ساڵیش پێویستە نەخۆشەکە پێش ئەوەی ڕاستکردنەوەی دانی لۆ ئەنجام بدرێت و تەلەکان دابدرێ خایانکردنەوە چی تەواوی دانەکانی لۆ بکرێ تەمەشا بکرێ هەر کلۆریەکی هەیە لۆی پڕ بکرێتەوە چونکە ئەو دانە بۆ نمونە کلۆریەکی بەسیتیشی هەبی پاش ئەوەی کە ئەو تێلە دادەندرێ خۆی ئەو تێلە خواردنی لێکۆ دەبتەوە ئەوانە ئەگەر دانەکە پڕ نەکرێتەوە لەوانەیە دیسان زیاتر بی و دیسان کلۆر ببتەوە و لە کاتی ڕاستکردنەوەی دانیش ناتوانین ئەوەندە هەموو نەوە کلۆریەکان پڕکەینەوە یان زۆر خورسترە لۆی وا باشترە پێش ئەوەی دەست بە ڕاستکردنەوەی دانەکە بکەین هەموو ئەو دانانەی کە کلۆرن خایەنیان کەینەوە ئەوانەی پێویستی بە دەمار بڕینە دەمار بڕین بکرێ ئەگەر نەخۆشەکە کلسی هەبوو خایان بکرێتەوە و پاش ئەوەی کە تێلەکە شیدانامە عادەتەن ڤیدیۆیەک پیشانی نەخۆشەکە دەدەین کە کودانەکانی خایەن کاتەوە کو ئاگای لێبی کو ئیهتیمامی پێبدا و چەند فڵچە چی تایبەتە دەیدەینە نەخۆشەکان بە ئەوی بە جوانی دانەکانی خایەن کاتەوە و ئەگەر نەخۆشەکە زۆر ئیهتیمام بە دانەکانی بدا ئەسڵەن پێویست بەوە ناکە هەموو سێ مانگ جارێک لە کاتی ڕاستکردنەوەی دان شوشتنەوەش بکە باش ئەگەر نەخۆشەکە ئیهمالی زۆردار لەوانێ لە کاتی ڕاستکردنەوەی دان سێ مانگ جارێک یان شەش مانگ جارێک شوشتنەوە چی لۆ بکەین کاکتۆر شێوازی سەردانیکردنەوە یاخود مراجعەکردنەوەی ڕاستکردنەوەی ددان چۆنە پێویستەکە کە نەخۆشەکە بەردەوام دکتۆرەکەی بینێتەوە بۆ ئەوەی دڵنیا بێتەوە لە چارەسەرەکەی بەڵێ زۆر مهمە نەخۆشەکان ئیلتیزام بکەن بەو وەختەی کەوا دکتۆرەکە لەوان دادەنێ زۆربەی حاڵەتەکان مراجعەکردنی دکتۆرەکان مانگی جارەکە یان مانگ و نیوەك جارەکە ئەو مانگەش لۆ ئەوەیە کە دانەکان ئێمە قوتی دەخەینە سەری پاش مانگە چی دەدەینی لەوەی خۆی بگرتەوە ئەو دانە سەبر سەبر تون ببتەوە لە شوێنی خۆی ئەو ئێسکە دروست ببتەوە کە ئێمە لامان بردیە نەخۆشەکان ئیلتیزام بکەن بە مەوعیدەکانیان زۆر مهمە چونکە زۆرجار هەیە دکتۆرەکە قوتێک دەخاتە سەردانەکەی لۆ ماوەی مانگێک بەس نەخۆشەکە نایەتەوە دوو مانگ سێ مانگی پێدەچی ئەو قوتە لە هەر لە سەردانەکەی بۆ نمونە ئەو لاستیقار بەکار دێنی لەو حالەتە دانەکانی بەرەو خراپتر دەڕوات چونکە دکتۆرەکە ویستیتی ئەو جوڵەیە لە دانەکە وەرگری ئێستا دانەکە زۆر زیاتر ڕۆیشتیە لۆی زۆر پێویستە ئیلتیزام بکەم بە مەوعیدەکانیان کە دکتۆر پێ بۆ نمونە پاش ئەوەندە ڕۆژی تر وەرەوە بێتەوە لە کاتی خۆی یەکێکتر لەو کێشانەی کە نەخۆش تووشیە بێت لە کاتی ڕاستکردنەوەی دانەشکانی براکێتەکان و نقێمەکانی دەمێتی لەم کاتانەیە نەخۆشەکە چۆن مامەڵی لەگەڵا بکە یاخود پێویستەکە سەردانی پزیشکەکەی بکاتەوە هەروازی لێبێنە تا کاتی مراجعەتەوە ڕاستەخۆی شکانی ئەو نقێمانە شکانی ئەو براکێتانە ئەگەر لە سەرەتاوە ئەو براکێتانە ئەو نقێمانەی دەخرێن لە سەردانەکان بە مەزبووتی دابدرێن و کاتی تەواوی پێبدرێەوە هە بە ئاسانی ناشکێ ئەم زۆرینەی زۆرینەی نەخۆشەکانم لە سەرەتاوە هەتا کۆتایی ڕاستکردنەوەی ددان یەک براکێتیشیان لێ نابتەوە یەک نەخێن بەرنابتەوە ئیلان ئەگەر عینادی لەگەر بکەی پتیشتێکی زۆر زۆر ڕقی پێ بخۆی لەناوها بە ئاسانی لێ نابتەوە لۆی ئەگەریش یەکێک لەو براکێتانە یەکێک لەو نقێمانە لێبنەوە بە خێرایی بێنەوە
داینێنەوە و نەک چاوەڕێ بکە تا مانگی داهات و کەی مەوعیدی هاتەوە ئەو کات سەردانی دکتۆرەکە بکاتەوە. و گرنگی ئەوەی کە ئەو بڕاکێت و نقێمانەش بە جوانی دابنرێن زۆر زۆر گرنگە، چونکە ئەگەر بە ڕێکوپێکی و بە قەیمی داننرێن لەبیدایەتەوە زۆرتر هەیەمەسەن دکتۆرەکە ئیهمالی دەکات لە دانانی ئەو بڕاکێت و نقێمانە. بە نەخۆشەکە دەڵێت تەنها شلەمەنی بخۆ، تەنها شۆربا بخۆ، یخۆ ڕۆژێک و دوانووسیان نییە تۆ ڕاستکردنەوەی دان ساڵێک دوو ساڵ دەخایانی دەبی وای دانێکەوە نەخۆشەکە زۆرینەی زۆری خواردنەکانی پێ بخورێ، برنج و بریانی و دۆڵمەوانە کێشەیان نییە. ناکرێت نەخۆش بۆ ماوەی ساڵێک بەس شەربەت بخوا، بەس شۆربا بخوا، نە دەبی خواردنەکانی بە ئاسایی پێ بخورێ. ئەکاتە خواردنی ڕق کامانن کە نابێ ئەو کەسی ڕاستکردنەوەی دان ئەنجام بدان بیخوارد. خواردنی ڕق مەسەن گوێز، بادەم، ئەو خواردنانی مەسەن خورما بە ناوکەوە دەخۆن، ئاگیان لێ نییە ناوکەکەی تێدا گەزەچی لێدەن بڕاکێتەکە لێدە تۆ، یان زەیتون ئەو خواردنانی کە ناوچیان تێدایە، یان مەسەن سێو دەتوانن پارچە پارچەی گچکەی بکەن ئەو جابی بخۆن، نەک یەک گەزە لە سێوەکەدا هەموو بڕاکێتەکانی لێ بکتەوە پێکەوە. زۆر باشە. دوای لابردنی ئەو تەلو بڕاکێتەکان نەخۆش معارزە بۆ ئەوەی کە دووبارە دانەکانی تێک بچێتەوە یا تەواوی تر دانەکان جێگیر بوون بەتەواو. خۆی ئەگەر پلانێکی باش لە ڕاستکردنەوەی دانەکان ئەنجام درابی لە بیدایەتەوە مەفرووز نییە پاش ئەوەی کە تێلەکە لێکراوە دانەکە بگەڕێتەوە شوێنی خۆی، چونکە ئەمە پاش ئەوەی کە تێلەکە لێ دەکەینەوە دوو تەریقەمان هەیە لۆ ئەوەی ڕێگری بکەین لە جێڕانەوەی ئەو دانانە لۆ باری پێشووی. یەکەمیان تێلێکی باریک دادەنین لە دیوی دواوی دانەکانی پێشەوە لەوەی دانەکان حەرەکە نەکاو سابت بی. دووەمیشیان قاڵبەتی شەفاف هەیە دروستی دەکەین لۆ نەخۆشەکان. زۆربەی کات پێیان دەڵێن شەوان لە کاتی نووستن بەکاری بینێنەوە قاڵبانە. ئیدی حەسەب حاڵەتەکان، هەندێک حاڵەت هەیە تەلەکەی دیوی ناوەوەی لۆ دادەنێن، هەندێک حاڵەت هەیە قاڵ بە شەفافەکە دادەنین، لە هەندێک حاڵەتیش هەردووچیان پێکەوە دادەنین. ئیدی زۆر جار هەیە مەسەن ئەو قاڵبەت لۆ نەخۆشەکە دروستکردی نەخۆشەکە ئیهمالی دەکات بەکاری ناینی لۆی لەوانەیە تۆزەک دانەکان حەرەکە بکەن. لۆ دایمەن نەخۆشەکان پێویستە ئیلتیزام بکەن بەو شێوازەی کە دکتۆرەکان لۆیان دادەنێ. لۆیە من زۆربەی زۆری جارەکان هەم تەلەکە دروست دەکەم، هەم تەلەکە دادەنێم لۆ نەخۆشەکان، هەم قاڵ بە شەفافەکە، چونکە حیسابی ئەوە دەکەم نەخۆشەکانی من زۆر ئیلتیزام ناکەن. دەڵێم ئەگەر قاڵبەکەشیان بەکار نێنا با ئەو تەلە لە دواوە هەبی هەتا دانەکانیان هیچی لێنێت. کاکتۆر، کە باس لە ڕاستکردنەوە و چاندن و هەموو بابەتەکانی دانەکەین، باس لە کواڵێتی ئەو ماوەدانە ئەکرێت کە بەکارهێنرێ بۆ دانەکان. وەکو دکتۆرێک تا چەندێک گرنگە ئێمە ئەو دکتۆری هەڵێبژێرین، دکتۆرێک بێ کە ماوەدێکی باشمان بۆ بەکاربێنێ و ئیسفادە لەو چارەسەرە بکەین کە بۆمان دەکات. ڕاست، وەک لە بیدایەتەوە ئاماژم پێدا ڕاستکردنەوەی دام پرۆسێکی زۆر زۆر وردە، و یەکێکە لەو چارەسەریانەی لە پزیشکی دان دەکەوە پێویستە پزیشکی پسپۆڕ ئەنجامی بدە، واتە ئەو پزیشکانەی کەوە پسپۆڕیان هێناوەتەوە لە ڕاستکردنەوەی ددان، چونکە ناتوانین تۆ مەسەرن هەر پزیشکێکی ددان بوو بچێ لای ڕاستکردنەوە بکەیت، دەبیتە مەشای بکەی بزانین پسپۆڕی خۆیەتی پسپۆڕی خۆی نییە. و زۆربەی ئەو کەسانی پزیشکی پسپۆڕن دەزانن کەوە چماوە دەک باشە لۆ ڕاستکردنەوەی دانەکان چ شتێک زیاتر بەکەلک دێ. لۆیە ئەگەر لە بیدایەتەوە تو دکتۆرێکی ڕاستت هەڵبژار، دکتۆرێکی پسپۆڕت هەڵبژار، کێشەت لۆ دروست نابێ. کاکتۆر، وەک کۆتا پرسیار، ئەو کەسانی کە ڕاستکردنەوەی ددانەکەن پێویستیشیان بە چاندنەوەی ددانە بۆ شایەکێ لە ناو دەمیانە، ئەم دوو پرۆسەیە بەیەکەوە ئەنجامە درای خۆ دەبێت چاوەڕێ بکەن. ئەمە عادەتەن ئەوانەی کە هەم ڕاستکردنەوەی ددان دەکەن و چەندانەتیشیان کێشایە پێشتر مەسەلەن دەیانەوێت چاندنەوەیان لەکن پاش ئەوەی فەراغەکان دەکەینەوە و ڕاستکردنەوەکە تەواو دەکەین کە تەمەشا دەکەین بۆ نمونە ڕاستکردنەوەی دانەکان سێ مانگی مایە ئەمە یەکسەر زەرعەکان دادەنێن دۆ ئەوەی کە ئەو ڕۆژەی دانەکانمان کە تەلەکەمان لێکردەوە هەمان ڕۆژیش دانەکە بخینەوە شوێنی خۆی، ڕانەوە سین سێمانجی کە ئەو جەدانەکەی بخینەوە سەری، یعنی کە تەمەشامان کرد ڕاستکردنەوەی دانەکە بەرەو کۆتایی دەچی ئیدی سێ مانگ زووتر زەرعەکان دادەنین هەتا دانەکەی بخینەوە سەری و ڕاستکردنەوە و چاندنەکە بەیەکەوە تەواو بن. زۆر سپاس دەکەین کاکتۆر بۆ کاتی بێمەت بەخشی، ئومێد دەکەین کە بینەران و بیسەرانمان توانی بێتیان سوودێک لە بابەتەکە ببینن. سپاس بۆ دکتۆر بەهۆسین داد مەرزانی پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوە و جوانکاری ددان. زۆر سپاس بۆ زانیارەکان. زۆر سپاس.